دەتوانم یارمەتیت بدەم؟ ڕێگات پێدەدەم لێ بخوریت. بەڕاست؟ زۆر باشە دایکە. ئۆ، من چۆن بڕوا بهێنم بەو هاوڕێیانم کە ئەوە تەنیا ڕووداوێک بووە. بەس! بەس! تۆ زیندووی؟ ئەمە زۆر باشە. ئۆ، من ڕزگار کرام، ڕزگار کرام. ئاندی تۆ لێرە دەدۆزێتەوە. و ئێمە دەباتەوە ژوورەکەی خۆی و دەتوانی بە هاوڕێیانت بڵێ تەنیا ڕووداوێک بۆ من لە پەنجەرەکە کەوتمە خوارەوە. ها، وانییە؟ باس من تەنها دەمێ تۆ بزانی هەرچەندە هەوڵیەوەدا بم کوژی. تۆڵەکردنەوە شتێکی باش نیە، ئەنجا بە تایبەتی لەسەر هەسارێش. ئەوە زۆر باشە. بەڵام ئێوە لەسەر هەساری من نین، وانییە؟ نەخێر، نەخێر! زۆر باشە، تۆ دەتەوێ لە من بدەی؟ ئێستا پارچە پارچە دەکەم. دەتکوژم! ئۆ نەخێر! جەپلانێت بەڵێ! ئەندی! ئەوە هەستی پێ نەکرد من لە ناو سەیارەکە نەماوم. من ون بووم. ئێستا من یارییەکی ون بووم. باز لایتەر لیستی ئەرکەکان. سەرۆک پۆلیسی ناوخۆ، من ئێستا لای بانزیخانەیەکی زۆر گەورەم. تۆ! ئێستا ئێمە کەوتینە ژێربار هەڵگری. بێدەنگ بە! تەنیا بێدەنگ بە! گەمژە! کاتی تۆقێنەر نییە. بۆچی وا دەکەی؟ ئەمە باشترین کاتە بۆ تۆقین. من ون بووم لە ئاندی. ئەوان دوو ڕۆژی تر ماڵەکەیان دەگوازنەوە. من؟ هەڵی من بوو؟ ئەگەر تۆ پاڵی منە نەدایە لە پەنجەرەکە ئێستاوە نابوو. بەڵێ! تۆ ئەگەر ناهات بای بۆ ئەوێ، ئەوە هیچ شتێک ڕووی نەدەدا. هەموو شتێکت لە من تێکدا. لەگەڵ من دەربارەی گرنگی قسە مەکە. بەهۆی تۆ ئەو ئاسایشی ئەم گاردوونە لە مەترسیدایە. چی؟ تۆ دەربارەی چی قسە دەکەی؟ ئەو ئێستا هۆستاوە سەیری لێواری گالاکسیەکەکە. ئیمپراتۆری زورک ئاسایشەکان چەکێکیان دروست کردبوو بۆ ئەو هەسارانەی کەشتی خراپی لێیە. من تاکە کەسم کە زانیارێکی وام لایە تا بتوانم لاوازی ئەو چەکە دەربخەم. بەڵام تۆ هاوڕێکە، تۆ بوویتە هۆکاری ئەوەی کە من نەتوانم ستارکۆمات ببینم. ئەوە بزانە تۆ تەنیا یارییەکی! تۆ باز لێدەری ڕاستەقینە نیت! تۆ تەنیا یارییەکی جووڵاوی! تۆ یاری دەستی مناڵانی! تۆ یاری! تۆ خەمباری پیاوی نامۆی بچووک، بۆ تۆ بەزەی منت هەیە. من دەڕۆ. ئەوە دەباشە بڕۆ لە کۆڵم بەوە. هەموو شتێکت لە من تێکدا. پیزا پلانێت؟ ئەندی! ئەو نەخێر، من ناتوانم ڕوخساری خۆم دەربخەم. باس! باس! تکایە بگەڕێەوە! من ناگەڕێمەوە. نەخێر، باس! تۆ دەبێ بگەڕێیتەوە! من کەشتێکی ئاسمانیم دۆزیەوە! ئەوە کەشتی ئاسمانیە، باس!